ئەمڕۆ باس لە کارو چالاکییەکانی لیژنە هاوبەشەکانی قایمقامیەت بکەین کە ئێستا زۆر بەڕێز کاک گۆران قادر لەلامانە کە سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانییە لە ستۆدیۆ ئامادەیە ئەگەر بفەرموویت فەرموو کاک گۆران. بەیانی باش کاک گۆران. زۆر زۆر بەخێر بێی سەرچاو کاک بەخێر بێی سەرچاو بەخێر بێی کاک گۆران. لە خۆشیا بن یاخوا. یاخوا بەخێر بێی سەرچاو. زۆر سوپاس مەمنون بژیت جەنابتان. زۆر زۆر بەخێر بێی کاک گۆران. زۆر سوپاس بۆ ئەم سەرەتا من دەرفەتە. پێم خۆشە دەستخۆشیەکی زۆر زۆر گەرمتان لێ بکەم. زۆر سوپاستان ئەکەم. هیچ کات ئێوە نابینین چونکە ئێوە لەبەردەم کامێرەکانا نین، ئێوە ئیشێک ئەکەن کە لە خزمەتی ئێمەی هاوڵاتیانا بێ. واجبی بە خۆمانە. خۆتان و هاوڕێکانیشتەوە بەو لیژنانەشی کە داتان ناوە دەستخۆشی ئەرکی بۆ تەواوی سەرشانمانە. کارمەندەکانتان. با سەرەتا لەوە دەست پێ بکەین ئەمساڵ بۆ مانگی ڕەمەزان ئێوە کار و چالاکیەکانتان چۆن گفتوگۆتان لەسەر کردوە، چۆن تیمەکانتان داناوە، چۆن یانی چاودێریەکانتان چڕ کردۆتەوە بۆی کە هاوڵاتیان هیچ گرفتێکیان نەبێ و بارودۆخەکەش تۆزێ بارودۆخێکی نەگونجاوە تۆزێ نرخ بەرز نەبێتەوە. سوپاس بۆ ئەم دەرفەتە، سوپاس بۆ کوردساتی ئازیز و ستافە جوانەکانی هەموو بەرنامەکانی و ئێوەیش لە پێش هەموویان. لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی ئاشنان بە هاوڵاتیان و کار و چالاکیەکانیشمان تا ڕادەیەکی زۆر زانراوە. سەرجەم ئەو بوارانەی کە پەیوەندی ڕاستەوخۆیان بە ژیانی ڕۆژانەی هاوڵاتیانی خۆشەویستی شاری سلێمانیەوە هەیە، لیژنەکانی ئێمە تەختیەی ئەو مەجالات و ئەو بوارانە ئەکەن و کاری لەسەر ئەکەن. کارەکانیشمان بەردەوامە، ڕۆژانی پشوو و هەتا پشووە ڕەسمیەکان و بۆنە و یادەکانیش ئێمە کارەکانی لیژنەکانمان ڕاناگیرێت و بەردەوام لە دەوامی ئاسایی خۆیان ئەکەن وەکو هەر ڕۆژێکی ئاسایی. ئێستاش بۆ مانگی ڕەمەزان وەک جەنابتان ئەزانن نەریتێک هەبوو و ئەو نەریتە بەردەوامە، پێش هاتنی مانگی ڕەمەزان کۆبوونەوەکی فراوان ئەکرێت لە دیوانی قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی. جەنابی قایمقام کاک ئاوات خۆی سەرپەرشتی کۆبوونەوەکەی کرد و سەرجەم لایەنە حکوومییەکانی پەیوەنددار بە مانگی ڕەمەزانەوە هەموویان بەشدار بوون لە برایانی پۆلیس و ئاسایش و بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزار، بەڕێوەبەرایەتی تەندروستی، خۆپاراستنی تەندروستی، بەڕێوەبەرایەتی ئەوقاف، بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی، زۆر ئەو هەموو ئەو لایەنانەی کە پەیوەندن شارەوانی سلێمانی بەشی زیادەڕەوی ئەو ڕێنمایی و بڕیار و ڕاسپاردانەی لەو لیژنانە دەرچوو، ئێمە وەکو لیژنە هاوبەشەکان بەردەوامین لەسەر جێبەجێکردنی، لەگەڵ ئەوەشا ئێمە پلانی تایبەتی خۆمان هەبوو بۆ مانگی ڕەمەزان و تیایدا سەردانەکانمان چڕکردۆتەوە، بە تایبەتی هەڵمەتی لیژنە هاوبەشەکانمان چڕکردۆتەوە کە تا ئێستا ئێمە لە ڕۆژی هەشتەمی مانگی ڕەمەزانین، بەڵام ئێمە 3 بۆ 4 هەڵمەتی فراوانمان بۆ شوێنە جیاوازەکانی شاری سلێمانی ئەنجام داوە. کارەکانی خۆمان وەک پێویست ئەکەین و ئەوەندەی لە تواناماندا بێ و هەوڵەدەین زیاتر لە توانای خۆشمان. فشارمان خستۆتە سەر کۆمەڵێک لیژنە و کۆمەڵێک برادەر کە بە سوپاسەوە جێی خۆیەتی من لە تاکە تاکی ئەندامانی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی سوپاس بکەم بۆ هەموو ئەو هەوڵ و ماندووبوون و دڵسۆزیەی کە پێشمەرگە ئاسا کارەکە لەسەر کارەکانی خۆیان بەردەوامن. بۆ سەرپەرشتی کردنی بازاڕیش بەردەوام ئێمە لیژنەکانمان ژمارەیەکیان لە ناو بازاڕی سلێمانیدا هەن و بە تایبەتی لە مانگی ڕەمەزاندا بابەتێک یەتە ئاراوە کە ئەو بابەتە باس و خواسێکی گەرمی لەسەرە بێ، ئەویش بابەتی بەرزبوونەوەی نرخی کاڵا و شتومەکەکانە. خۆشبەختانە ئێمە هەتا ئێستا سکاڵامان نەبووە لەسەر گرانفرۆشی، هەتا ئێستا هیچ حاڵەتێکی وامان بەدی نەکردووە، بەڵام ئەگەر بێت و ڕوو بدا و پاساوی حاڵەتەکە تەنها ئەوە بێ هاتنی بۆنەیەکی تایبەتی گەورەی ئاینی وەکو مانگی ڕەمەزان، ئەمە بیانوو بێ، ئەمە قبوڵکراو نییە و ئەمە پاساو نییە و ڕێگیری لێ ئەکرێ و پسوڵەی سەرپێچی بۆ خاوەنەکەی ئەکرێ. ئیتر ئەو کەسەی کە سەرپێچیەکەی کردووە لە هەر بوار و پیشەیەکا بێ، ئێمە سەرپێچیەکەی لەسەر تۆمارەکەین و دواتر لەلایەن لیژنەی باڵاوە بڕیار ئەدرێت لەسەر شێوازی لێپێچینەوە لەو کارە بەپێی بڕ و بەپێی جۆر و بەپێی کاریگەری ئەو سەرپێچیەی کە کردوێتی لەسەر بازاڕ. زۆر باشە لەگەڵ ئەوەشا کە ئێمە لەناو مانگی ڕەمەزانی پیرۆزان ناڵێین هەموو دوکاندارەکان بەڵام هەندێکیان هەیە زۆر بێ ویژدانانە لەوانەیە هەندێک خواردن هەبێت کە لە پێشووترا سەرفیاتی نەوەبێت ئێستا ئێمە کە لە مانگی ڕەمەزانین کە هاوڵاتیان خواستێکی زۆریان هەیە لەوەی ئەو پێداویستیانەی کە ئەیانەوێت ڕۆژانە بۆی ئێوارە لە خوان و لە بەربانگەکانیانە ئامادەی بکەن تا چەند ئێوە هەوڵتان داوە لیژنە هاوبەشەکانی قایمقامیەت چڕی بکەنەوە لەوەی کە ئاستی quality ئەو بابەتانەش کە ئەفرۆشێت لە بازاڕەکاندا بزاندرێت؟ ئێمە شتێک هەیە پێی وترێ هۆشیاری تەندروستی کە پێویستە هەر هەموومان وەکو هاوڵاتیان لەسەر ئاستی تاکی هاوڵاتی ئەم هۆشیارەمان هەبێت بۆ یاین لە ئاستێکا بین کە بتوانین شتی quality بەرز لەگەڵ شتی quality نزم جیا بکەینەوە، بتوانین کاڵای شیاو لە کاڵای نەشیاو جیا بکەینەوە و ئێمە بەداخەوە کۆمەڵگەیەکی هەناردەکارین هەتا ئێستا لە هیچ بوارێکی خۆمانە نەگەشتونەتە ئاستی ئەوەی کە خۆژیەن بین بتوانین خۆمان بژیێنین و لەبەرەوە پێویستمان بە هاوردەکردنی بەرهەمەکانی وڵاتانی دەرەوە هەیە. ئەو بەرهەمانەش کە دێن بێگومان ئەبێ کۆمەڵێک مەرج و ڕێنماییان تیا بێ هەم بە پێی مواسفاتی عێراقی و یا بە پێی مواسفاتی حکوومەتی هەرێمی کوردستان. ئەو کاڵایانەی کە بەو شێوازە نەبن لە لایەن لیژنەکانی ئێمەوە دەستیان بەسەرا گیرێ و ئیجرائاتیان لەگەڵ ئەکرێ و لە کاتی بوونی هەر گومانێکیشدا لەلایەن هەر لیژنەیەکەوە لەسەر کاڵایەک یا لەسەر بابەتێکی خواردەمەنی یا غەیری خواردەمەنی هەبێت ئەو بابەتە بە کاتی حجز ئەکرێ و دەستی بەسەرا ئەگیرێ و وەکو ئەمانەت ڕادەستی خاوەنەکەی ئەکرێت لەو شوێنەدا و بۆی نیە کڕین و فرۆشتنی بۆ بکات، نمونەی لێ وەرەگیرێ بۆ پشکنین، دوای دەرچوونی ئەنجامی پشکنینەکەی بە ئەرێنی ئەتوانێ وەک پێشتر مامەڵەی لەگەڵ بکا و کڕین و فرۆشتنی پێوە بکا، ئەگەر نەرێنیش بێ ئەو کاتە ڕێگە نادەین و بابەتەکە دەستی بەسەرا ئەگیرێ بە تەواوەتی و لە ڕێگەی لیژنەی لەناوبردنەوە بە شێوازی گونجاو لەناو ئەبرێت. ئەو کاڵایانەش کە ئێمە پێویستە بیانناسینەوە، ئەو با بڵێین داوا و تکای ئێمە لە هاوڵاتیان ئەوەیە، یانی ئێمە لە سەرەتای پەروەردەکردنمانەوە لە قوتابخانە یاخود لە خوێندنگا سەرەتایەکانەوە لەوانەی زانست ئەمەیان فێرکردوین کە خواردنی سەربەتاڵ نەخورێت. نەخورێت لەبەر ئەوەی مەرجە تەندروستیەکانی تیا نیە. داوای یەکەممان ئەوەیە کە هاوڵاتیانی خۆشەویست بە بە وریاییەوە مامەڵە لەگەڵ خواردنی سەربەتاڵ بکەن و هەتا بتوانن لێی بەدوور بن بۆی چونکە ئەو خواردنانە بەشێک لە مەرجە تەندروستیەکانیان تیا نیە و ئەگەری ئەوە هەیە تووشی گرفتی تەندروستیان بکا خوانەخواستە. دوو، هەر کاڵایەک کە ئەکڕرێ مەرجە بەرواری دەرچوون، بەرهەمهێنان، ئەوەی لەسەر بێ لەگەڵ بەرواری بەسەرچوونی لەسەر بێ. باشتر وایە هاوڵاتی لە کاتی کڕینی هەر کاڵایەکە بە حەجمی گەورە یا بچووک بە کۆمەڵ واتە بە جوملە یاخود بە تاک بیکڕێ. یانی مەبەستم لە هاوڵاتی ئەو هاوڵاتیەیە کە ئەچێ بۆ ماڵی خۆی شت ئەکڕێ و مەبەستم لە هاوڵاتی ئەو بەڕێزانەشە کە خاوەن مارکێتن یاخود فرۆشیارن لە بابەتەکانی تریشا ئەوانیش کاتێک کە بە کۆ شتەکانیان ئەکڕن پێویستە دڵنیابنەوە لەوەی کە ئەو بەروارانە تەواون و هاوڵاتیش ئەتوانێت بەپێی بەروارەکە شتێ بکڕێ کە لە نیوەی تەمەنی زیاتر بێ بۆ ئەوان باشتر. باشە کاک گۆران لە مانگی پیرۆزی ڕەمەزانا ئەزانین کە کۆمەڵێ خواردن هەیە ئیتر خواستێکی زۆری لەسەرە یانی ئیتر ڕۆژوان حەزی لێتی بە تایبەتی لوقمە قازی و شیرینیەکان یانی ئێستا لە بازاڕا بڕۆ ئێستا ئێمە کە قسە ئەکەین چەندین دوکان ئامادەکاری کردووە یانی ئەو ڕۆژە من بەڕاستی بەرکەوتنم هەبوو لە دوای دوو ژنەوە بووم لە لای مزگەوتی گەورە یانی مناڵێکیان پێ بوو داوای لوقمە قازی ئەکرد ئیتر ژنێکیان وتی وەرە بۆ ناکەم خوازانێ ئێمە چۆن دروست ئەکرێ یانی با بە زمانی ئەوان قسە بکەین ئێوە وەکو لیژنەکان ئەزانین کامە بە شێوازێکی جوان ڕەنگێکی جوانی هەیە تامێکی خۆشی هەیە بەڵام هاوڵاتیان هەتا ئێستا دڵنیا نین ئایا ئەمە لە پشتەوە چۆن دروست ئەکرێت؟ ئایا پاک و خاوێنە؟ ئایا شوێنەکانیان ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ ئەکەن؟ ئایا کێ دروستی ئەکا؟ ئەو پێداویستیانەی کە ئەو کەسانەی ئیش ئەکەن پێویستیان پێیانەوەیە؟ چونکە لیژنەکانی ئێوە تەندروستیشی تیایە. ئەمانە بە دڵنیایی بۆی بەن بە ئێمەی هاوڵاتی بۆی کە ئەو شتە شیرینی کە ئەیبینین دڵنیا بین لەوەی کە ئەیکڕین یان ئەین بە مناڵەکەمان توشی نەخۆشی نابێت. ئێوە چاودێری ئەم بابەتە ئەکەن؟ بەڵێ، بە خۆشحاڵیەوە ئێمە دواین هەڵمەتمان لەسەر ئەو بابەتە بوو و دوو ڕۆژ پێش ئێستا جەنابتان و هەر هاوڵاتیەکی خۆشەویستیش ئەتوانێت سەردانی page ی قایمقامیەت بکات وەکو ڕاگەیاندن ئەو هەڵمەتەی تیا ئەبینێ کە بەشێکی زۆری ئەو هەڵمەتە تایبەت کراوە بەو شوێنانەی کە بە شێوازێکی هەمیشەیی شیرینیەکان دروستەکەن بە هەموو جۆرەکانیەوە و هەندێک لەو شوێنانەی تریش کە لە ڕەمەزاندا کارەکانیان ڕائەگرن و حەز ناکەن بۆ نموونە خواردەمەنین یا هەر جێگایەکی ترن حەز ناکەن ئەو خواردەمەنیانە پێشکەش کەن بەهۆی بە حوکمی با بڵێین لێکدانەوەی ئاینی خۆیان یا تەسەوراتی ئاینی خۆیان دواتر شوێنەکەیان ئەبێ بە شوێنی دروستکردنی شیرینی و ئەو بابەتانە ناوساجی و ئەم شتانە دروست دەکەن. ئێمە باس لە شیرینیەکان بکەین ئەو شیرینیانەی مەسەن لە ڕەمەزاندا خواستیان لەسەرە وەکو لوقمە قازی، بامیە، زلوبیا، تەنانەت پاقلاوە و هەندێک جاریش لە لوقم و شیرینیەکانی تر لەبەر ئەوەی کە کەسانێک ئەگەر خۆشیان نەیخۆن لەوانەیە بۆ مەبەستی خێرکردن یا. بەربانگکردنەوەی ڕۆژووانان بیبەن لە شوێنە گشتیەکانی وەکو مزگەوتەکان و وەکو جێگاکانی ترا دایبنێن بۆی ڕۆژووانان بەربانگی پێ بکەن کە لای ئێمە نەریت وایە بە شتێکی شیرین ڕۆژوو بشکێنرێ تر خورما یا هەر شیرینێکی تر بێ لەبەر ئەوە ئێمە چاودێریی چڕی ئەوانەمان کردووە ئەو شوێنانەشی کە بۆ ماوەی کاتی ئیش ئەکەن لە لە تەندروستیەوە ڕێنماییان پێدراوە ئەو کەسانەی کە لەوێ کار ئەکەن پێویستە سەرجەمیان کارتی تەندروستیان هەبێ و هەڵگری هیچ نەخۆشیەکی ڤایرۆسی یا گوازراوە نەبن بەکارهێنانی دەستکێش و بەرکۆشە یا سەدرێ و کڵاو و ئەمانە لە بەدیهیاتن پاک و تەمیزی شوێنەکەیان و هەروەها باشی بەرهەمەکەیان یانی دڵنیابوون لەوەی کە بەرهەمەکەیان باشە و ئەو بابەتانەی کە بەکارهێنراوە شیاون چاودێری ئەمانە کراوە خۆشبەختانە ئێمە کەمترین پسوڵەمان کردووە لەو ڕۆشەوە یانی ڕۆژانە سەردانی ئەو شوێنانەش ئەکرێ سەبارەت بەوەش مەسەلەن بۆ سەر هەر کاڵایەک هەندێک جار ئێمە ئەڵێم ئێمە یانی خۆشمان وەکو هاوڵاتیان زۆر جار خۆمان هۆکارێکە بین بۆ ئەوەی کە هۆکارێکی کاریگەرە بین بۆ بەرزبوونەوەی نرخی هەندێک لە کاڵاکان، بۆ نموونە ئێمە باسی شیرینیەکان بکەین، بۆ نموونە یا باسی شتێک بکەین، هەموومان بێکەوە بە کۆمەڵ لە کاتێکی دیاریکراوە خواستێکی زۆرمان لەسەر کاڵایەکی دیاریکراو هەیە، یانی هەموومان بەیەکەوە ئەمانەوێ پێش بەربانگ شیرینیمان دەستکەوێ، ئینجا هەندێک شیرینیش هەن با بڵێین ناون، خەڵکی متمانەی پێکردوون، چەند ساڵێکە بەردەوامن و بەرهەمەکانیان لە ئاستێکی باشایە یان لە ئاستی نایابایە. ئەبینی قەرەباڵخی و ئەو بابەتانە دروست ئەبێ و هەمان حاڵەت دووبارە ئەبێتەوە لە کۆتا ڕۆژەکانی مانگی ڕەمەزاندا بە بۆنەی نزیک بوونەوەی جەژن و ئەوانەوە زۆرینەمان خواستمان لەسەر گۆشت و لەسەر مریشک و لەسەر ئەو کاڵایانە زیاد دەبێ. ئەگەر بکرێ ئێمە تکایە و داوایەک لە هاوڵاتیان بکەین بەپێی پێویستی خۆمان یانی زیاد لە پێویست زیادە مەسرەفی نەکەین و لانی کەم هۆشیاری خەرجکردنی دارایی خێزانیمان هەبێ. یانی ئەوەمان هەبێ و کولتوری هەڵپەکردن تەرک بکەین، بەشی پێویستی خۆمان لە هەر کاڵایەک بمانەوێ ئەو ئەوەندە بخەینە ڕوو و خواستەکەمان هەر ئەوەندە بێ نەک سێ قاتی خۆمان و لە هەمان کاتا هەر هاوڵا هەموو هاوڵاتیان بیانەوێت لە یەک ڕۆژە هەمووی ئەو شتانیان دەستکەوێت ئەوە دیارە یانی ئەگەر خۆمان هەبتوانین ئەوە بکەین تۆزێ بازاڕ سەقامگیر و جێگیرترەکەین. زۆر باشە لەگەڵ ئەوەی کە باسی شیرینیتان کرد بام باس لەو شەربەتە بکەم کە ئێستا لە بازاڕا هەیە کە ئەچیتە بازاڕەوە هەر دوکانێکە لە گەڕەکەکانی خۆشمانا بێ کە ئەیبینین شەربەتی مێوژە بینین شەربەتی هەنارە بین شەربەتی پرتەقاڵ و چەند ڕەنگێکی جیاوازی شەربەتەکانیش ئەبینین ئەم شەربەتانە کە دروست دەکرێن هەموو مەرجە تەندروستەکانیان تێدایە ئەگەر لە دروستکردنیشا ئەو مەرجە تەندروستیانەیان تێدایە لە شێوازی هەڵگرتنەکەیانە لەبەرئەوەی من هەنێ جا هەنێ شەربەتم بینیوە بە تایبەتی دوو سێ ڕۆژ لەمەوپێش کە پلەی گەرما کەمێک بەرزتر ببووانێ ئەمبینی دانراوە لەبەر خۆرەکە ئایا ئەم شێوازی هەڵگرتنەش کاریگەری نابێت لەسەر ئەوەی کە ئەم شەربەتە مەرجە تەندروستیەکانی لەدەست بات؟ بێگومان جەنابت تێبینێکی زۆر جوان ئەخەیتە ڕوو چونکە مەرج نییە هەموو ئەو شوێنانەی کە ئەو شیرینی و شەربەت ئەگەر باس لە شەربەت بێ بە تایبەتی باس بکەین ئێمە کاتێک کە سەردانی ئەو شوێنانە ئەکەین یەکەم کار کە تێبینی ئەکرێت و کە داوا ئەکرێت و کە سەیر ئەکرێت وردبینی لێ ئەکرێت داوای مۆڵەت ئەکەن. داوای مۆڵەتی کارکردن ئەکەن، مۆڵەت یاخود ڕێپێدانی کارکردن ئەکەن بەم پیشەیە. یانی مۆڵەتێک بێ ئەبێ مۆڵەتەکە ڕەسمی بێ و مۆڵەتەکە دەرچووی ئەو لایەنە پەیوەنددارە بێ کە تەندروستی سلێمانیە، داوای مۆڵەتەکەی لێ ئەکەین و مەرجە مۆڵەتەکەی کارا بێ واتە بەسەر نەچووبێ، لەگەڵیشیا داوای کارتی تەندروستی و داوای پاک و تەمیزی و کۆمەڵێک مەرجەکانی تر کە ئێمە بە سوپاسەوە کارمەندانی یاخود نوێنەرەکانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی لە زۆربەی لیژنە هاوبەشەکاندا بەشدارن و ئەرکی خۆیان بە جوانی ئەرکی سەرشانیان ڕائەپەڕێنن و تێبینی هەموو ئەو شتانە ئەکەن کاتێک کە مۆڵەت پێدراو بوو کەواتە ئەم شوێنە ئەو لایەنە پەیوەنددارە مۆڵەتی داوەتێ کەواتە لە ژێر مەرج و ڕێنمایەکانی ئەوە ئیشەکا و ئەشزانێ کە بەرهەمەکەی چۆنە و ئەزانێ شوێنەکەشی شیاوە. هەر بەرهەمهێنان بەس نییە، کاتی وا هەیە گواستنەوەی بەرهەمەکە ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی تۆ بە خراپی بیگوێزیتەوە، ئەبێتە تێکدانی بەرهەمەکە وا ئەکا کە بەرهەمەکە لە بەرهەمێکی شیاو بێ بە بەرهەمێکی نەشیاو. هەروەها. هەڵگرتن یا عەمبارکردن لە کۆگاکان و لە مارکێت و لە شوێنەکانی تریشا خراپ عەمباری بکە، خراپ خەزنی بکە، خۆی مەفروز وایە لە ساردکەرەوە بێت و لە دەرەوە دایبنێ، بێگومان ئەمەش ئەبێتە هۆکارێکی تر بۆ ئەوەی کە لە شیاویەوە بیگۆڕێ بۆ نەشیاوی و دانان لەبەر خۆر و هەندێک هۆکاری تریش هەن ئەمانە بێگومان تەئسیر ئەکەن. پێکهاتەی ئەو بابەتانەش کە دروست ئەکرێ بێگومان ئەبێ لە ڕادەیەکی پێویستا بێ کە ئەو بەرهەمە ببرێت بۆ پشکنین لە لایەنێکی تەندروستی پشتڕاستی شیاوێتی ئەو بەرهەمانە بکاتەوە، بە پێچەوانەوە ئەگەر هەر بەرهەمێک شیاو نەبێ مەفروز وایە ڕێگیری لێ بکرێ و نەهێڵرێت ئەو بەرهەمە یاخود ئەو کارگەیە ئەو بەرهەمە بەو شێوازە بەرهەم بهێنێت و ئەبێ شێوازەکەی پێ چاک بکرێتەوە و بهێنرێتە ئاستێک کە شیاو بێ و دوای ئەوەی پشکنینەکەی شیاوە بێ ئەو کاتە ئەتوانێ بەرهەمەکانی بخاتە بازاڕەوە. پێکهاتەکەشی بێگومان هەموومان ئەزانین شتی سروشتی جیاوازە یانی جیاوازە لە شتی دەستکرد ئەمە گومانی تێدا نییە یانی ئەمە هەم زانست وا ئەڵێ هەم ئەو بەڕێزانە لە پزیشکانەوە هەتا کارمەندانی تەندروستی هەتا شارەزایانی تاقیگە و ئەو بابەتانەی تر یانی ئەو ئەوانەی کە شارەزان لە بواری خۆراکدا ئەمە ئەسەلمێنن کە شتە سروشتیەکان باشترن لە شتە دروستکراوەکان وانە؟ بێگومان ئەو شتە دروستکراوانەش ئەبێ ڕێژەیەک لەو بابەتانەی تیابێ کە مەسموح بێ و لە ئاستی ڕێگەپێدراو زیاتر نەبێ ئەگەر نا زەرەر ئەگەیەنێ بە تەندروستی و هەموو شتێکیش تەنانەت شتە سروشتیەکانیش بۆ نمونە ئێمە ئاومان هەیە وەنیە؟ ئاو ئاو پێداویستیەکی زۆر زەروریە و لەشی خۆشمان زۆرینەی لە ئاو پێک هاتووە ئەگەر زیادەڕۆیی بکەین لە خواردنی ئاویشا خراپە. ڕاستە. یانی ئینجا بڕۆ بۆ هەر کاڵایەکی تر هەر خواردنێکی تر. کاک گۆران بابەتێکی کە هەیە من پێم خۆشە ئەوانەی کە ئێستا ڕووبەڕوومان بۆتەوە کە هاوڵاتیان تۆ وەڵاممان بەیتەوە چونکە قەلەقیەکی دروست کردووە ئێستا لەگەڵ ئەوەی کە گۆشت نرخی بەرز بۆتەوە لەگەڵ ئەوەی کە نرخی بەرز بۆتەوە هاوڵاتیان لەوانەیە زۆریان نەتوانن بەوەی بارودۆخەکەوە گۆشت بکڕن، بەڵام لە پاڵ ئەوەیا ئەبینین لە تۆڕە کۆمەڵایەتیەکانە لە کۆمەڵێ page ی تایبەت یاخو کۆمەڵێ گەشت گۆشتی کە هاتووە لە دەرەوەی وڵاتەوە ئەم گۆشتانە هەمووشی مۆری پێوەیە بەڵام ئێمەی هاوڵاتی نرخێکیشی نیواونیو فەرقی هەیە. بەڵێ. ئەم گۆشتانە ئێوە تا چەند ئاگادارین لێی تا چەند چاودێریتان هەیە بەسەریەوە ئایا ئێمەی هاوڵاتی ئەم گۆشتە بکڕین زیانمان پێ ناگەیەنێ یان دڵنیا بین لەوەی کە ئەم گۆشتە گۆشتێکی تەندروستە؟ ئەگەر نیواونیو فەرقی هەبێ بۆچی؟ ئەمە پرسیاری هاوڵاتیانە. هەرچەندە من با بڵێین پسپۆڕیەکەم لە بواری ڤێتەرنەریا نییە. نەک بەس بۆ چاودێریەکەی. بەڵام بەهۆی مامەڵەیەکی زۆرم و ساڵانێکی زۆر لە لیژنە هاوبەشەکانا بەشدار بووم و پزیشکانی ڤێتەرنەری سلێمانی بەشی هەرە زۆریان برای بەڕێز و خۆشەویستی ئێمەن و هاوڕێی زۆر خۆشەویستن وەکو چاومان خۆشەویستیان هەیە و هەروەها کارمەندە بەڕێزەکانی ڤێتەرنەری سلێمانیش کە ئەوانیش من تێکەڵاوی زۆرم هەیە و هەڵسوکەوتی زۆرم هەیە و کاری زۆرمان بەیەکەوە کردووە لە لیژنە هاوبەشەکانە لەوانەوە فێر بووین یعنی بەشێک لە شارەزا بووین لە هەندێک لە لەو ڕێنمایە پێویستانەی لە بواری ڤێتەرنەریدا هەیە. بێگومان گۆشتمان هەیە، گۆشتی fresh و گۆشتمان هەیە، گۆشتی بەستووی هاوردە. بۆ هەردوو یەکێک بۆ هەر یەکێک لەم لەم دوو جۆرە گۆشتە ڕێنمایی ڤێتەرنەری تایبەت بە خۆی هەیە. بۆ نمونە گۆشتی fresh پێویستە لە قەسابخانە لە سەربڕینخانەیەکی ڕەسمی سەر سەربڕرابێ. پشکنینی لەلایەن پزیشکە ڤێتەرنەرە بەڕێزەکان پشکنینی پێش سەربڕین و دوای سەربڕینی بۆ کرابێ، ماوەی پێویست هێڵرابێتەوە، دواتر بە شێوازێکی گونجاو لە ئامێری باخود لە ئۆتۆمبێلی ساردکەرەوەیا گەشتبێتە دەستی ئەو بەڕێزەی کە گۆشتفرۆشە، لەوێش بە جوانی هەڵبگیرێ، مامەڵەی جوانی لەگەڵ بکرێ و ماوەیەکی دیاریکراو هەیە بۆ ئەوەی کە بە fresh ی بمێنێتەوە و نابێ ئەم گۆشتانە بچنە حاڵەتی بەستنەوە. ئەمە ئەو زانیاریانەن کە ئێمە لەو پزیشکە بەڕێزانە و لەو بەڕێزانەی تری شارەزای بواری ڤێتەرنەری فێر بووین. بەدەر لەمانە ئەگەر هەر یەکێک لەمانە خەلەلی تیا بێ بێگومان ئەو گۆشتەش خەلەلی تێکەوێ. ئەو بە نیسبەت گۆشتی بەستووی هاوردەشەوە کۆمەڵێک مەرج و ڕێنمایی هەیە لە وەزارەتی کشتوکاڵ دەرکراوە و لە بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانیش و کاتی داخڵ بوونیشیان لەو شوێنانە ئێمە لە سنوورەکان ئێمە کۆنترۆڵمان هەیە ئەگەر بێت و ئەمە ئەم ئیجرائاتانە هەمووی سەلیم بێ و گواستنەوەکەشی سەلیم بێ و لەگەڵیشیا بۆ نموونە بەرواری لەسەر بێ و label ی لەسەر بێ یانی ڕووخساری ئەو گۆشتە دیار بێ کە ئەمە چییە هی کوێیە، لە کوێوە هاتووە، چۆن هاتووە، ماوەکەی چەندە، ئەمانەی لەسەر بێ، ئەو کاتە. ئەگەر گومانیشی لەسەر بێ ئەهێنرێتە بەردەستی پزیشکە ڤێتەرنەریە بەڕێزەکان یاخود کارمەندانی ڤێتەرنەری، ئەو کاتە ئەوان ئەتوانن بڕیاری شیاو، بڕیاری گونجاو بەن لەوەی کە ئایا بە پێی ڕێنمایەکان ئەم گۆشتە داخل بووە ڕاستە، ئایا گواستنەوەکەی تەواو بووە، ئایا شێوازی هەڵگرتنەکەی تەواوە، ئایا ئیتر خەلەل لە هەر جێگایەکیا هەبێ ئەوان بە شارەزایی خۆیان ئەتوانن خەلەلەکە هەتا ئێستا بەرکەوتنتان نەبووە لەوەی کە گۆشتێک ئێوە نەیەڵن بێتە ناو بازاڕی خۆمانەوە و. نا ئێمە ئێمە ئەوەمان نییە، مەسەلەن ئێمە لیژنە هاوبەشەکان کاری ئێمە کاری چاودێرییە، هاتنە ناوەوە، هەناردەکردنی شت هیچی لەبەردەستی ئێمەیا نیە و ئێمە ئاگادار نین، ئێمە دوایین فلتەرین لەناو شاری سلێمانیە، کارەکانمان کاری چاودێری ئەو بابەتانەیە، ئەگەر بێتو ئێمە زۆر جار جەنابتان پێشتر زانیوتانە کە دیاردەیەک هەبوو ئێمە ئەو دیاردەیەمان نەهێشت ساڵانی پێشوو گۆشت لەسەر شەقامەکان ئەفرۆشرا، هەندێک لەو گۆشتانە لەوە ئەچوو ئەگەر پشکنینی بۆ بکرایە یاخود شتی ببرایەتە قەسابخانە هیچ کێشەیەکی نەئەبوو، بەڵام لەبەر ئەوەی ئەم بەڕێزەی کە ئەیفرۆشت لە شوێنێکی نەشیاوە دایئەنا لەبەر تەپوتۆز و دووکەڵی سەیارە و لەبەر هەتاو، دووهەم کارتی تەندروستی نەبوو، سێهەم مۆڵەتی فرۆشتنی گۆشتی نەبوو، چوارهەم هیچ پشکنینێکی پێش سەربڕین و دوای سەربڕینی بۆ نەکرابوو، لەبەر ئەوە ئێمە دەستمان ئەگرت بەسەر ئەم گۆشتانەیا کە fresh یش بوون و ئەبرا بۆ بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری لەوێش بڕیاری لەناوبردنی ئەدرا، ئێستا خۆشبەختانە زۆر زۆر ئەو حاڵەتە زۆر کەم بۆتەوە و یانی بەرەو نەمانێکی تەواو چووە، بە هەمان شێوە گۆشتەکانی تریش گۆشتی بەستووش ئەگەر کێشەیەکی هەبێت ڤێتەرنەری یا ئەو بەڕێزانە دیاری ئەکەن ئەگەر نا سەبارەت بە نرخەکەشی بۆچی ئەمەیان هەرزانترە و ئەوەیان گرانترە بێگومان fresh ەکە بەهای خۆراکی زیاترە لەوەی کە هەر شتێک بیبەستێ، تۆ گۆشتی fresh یش بیکڕە بکڕە لە ماڵی خۆتان بیخەرە حاڵەتی بەستنەوە دوای مانگێک مانگ و نیوێک دوای ماوەیەک بەکاری بێنەرەوە هەمان بەها خۆراکیەکەی یەکەم جاری نابێت. زۆر باشە کاک گۆران لەگەڵ ئەوەی کە ڕۆژانە لیژنە هاوبەشەکانی قایمقامیەت بە نوێنەرایەتی و بە تیمەکان لە گەڕاندان بەڵام تا چەند پێویستە هاوڵاتیانیش هاوکار بن لەگەڵ ئێوە، لەوانەیە هەندێک شوێن هەبێ لە گەڕەکەکانا بێت بزانن لەوەی کە ئەو شوێنە هیچ مەرجی تەندروستیەکی تیا نیە بۆ ئەو بابەت و بۆ ئەو کاڵایەی کە هەیەتی، تا چەند پێویستە هاوڵاتیانیش هاوکار بن لەگەڵ ئێوە لە کاتێکا کە ژمارەکانی ئێوە هەمیشە بەردەستە بۆی پەیوەندیتان پێوە بکەن و و بتوانن سەردانی ئەو شوێنانە بکەن بۆ ئەوەی دڵنیا ببنەوە لە هەموو مەرجە تەندروستیەکان لەو شوێنانەدا. خۆشبەختانە ئێمە. پەیوەندییەکی زۆر باشمان لەگەڵ هاوڵاتیان هەیە و پەیوەندییەکی توندوتۆڵیشمان هەیە کە ئەمەش مایەی خۆشحاڵی ئێمەیە و بەشێک لە زانیاریەکانیشمان لەلایەن هاوڵاتیانەوە پێ ئەگا، بەشێک لە سکاڵاکانی ئەوانیش زۆر جار ئەبێتە هۆی ئەوەی کە بابەتێک بدۆزرێتەوە یاخود ڕێگری لێ بکرێت لە شتێکی خراپ. بە سوپاسیشەوە ئێمە مەسدەری زانیاریەکانمان زۆرن، بەڵام یەکێک لە سەرچاوە زانیاریەکانمان بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانییە. سوپاسیان ئەکەین کە زۆر جار زانیاری بە نرخ و هاوکاریەکی ئێمە ئەکەن هاوکاری زۆری ئێمە ئەکەن و لایەنە حکومیەکانی تریش هەر هەر بەڕێوبەرایەتیەک هەر فەرمانگەیەک لە بوارەکەی خۆیان تەواوی هاوکاری ئێمەی هەیە و بۆ نمونە لیژنە هاوبەشەکان هەماهەنگیان هەیە لەگەڵ بەڕێوبەرایەتی ڤێتەرنەری سلێمانی لەگەڵ بەڕێوبەرایەتی گشتی گەشت و گوزاری سلێمانی بەڕێوبەرایەتی گشتی تەندروستی سلێمانی، خۆپاراستنی تەندروستی، بەڕێوبەرایەتی کارەبا، ئاو، شارەوانی، چاودێریی بازرگانی لە زۆرێک لەو بەرەبرایەتی ئێمە هەماهەنگی و تەنسیقێکی برایانەی زۆر باشمان هەیە، هەروەها سایتی قایمقامیەت و پەیجە میدیایەکانی قایمقامیەتمان هەیە، ژمارەی خۆمان هەیە و ژمارەی گەرممان هەیە کە هاوڵاتی زۆرینەی هاوڵاتیان ئەزانن، هەروەها هاوڵاتیان سەردانمان ئەتوان سەردانمان بکەن بۆ قایمقامیەت و سکاڵاکانیان چ بە دەمی بە ڕووبەڕوو پێمان بڵێن یاخود بە نووسراو ئاراستەی ئێمە بکەن، ئێمە تەواوکاری هاوڵاتیانین بەڕاستی، ئەوانیش تەواوکاری ئێمەن، هیچ لایەکمان بەبێ ئەوی ترمان ناتوانین کارەکانمان بکەین. هەتا ئێستا تەلەفونتان بۆ نەهاتووە چەند ڕۆژی ڕەمەزانە؟ با چۆن ئێمە من ڕۆژانە مەسەلەن ڕۆژانە ئێمە هێڵە گەرمەکەمان لە ناو لیژنەی باڵایە و لە لای من و ئەو بەڕێزانەی تری ئەندامی لیژنەی باڵایە چەندین سەدەها سکاڵا و چەندەها پەیوەندی جواب ئەدەینەوە، شەوانەش بە هەمان شێوە. تا کاتێکی تا درەنگانێک هەتا بە ئاگا بین ئێمە وەڵامی تەلەفۆنەکانیان دەدەینەوە. لەم ڕەمەزانە هیچ شوێنێک داخراوە لەبەرئەوەی کە مەرجی تەندروستی تیا نەبووە و لەبەر پیسی داخرابێت؟ بێگومان حاڵەتمان هەیە با بڵێین ئەو شوێنانەی کە سەرپێچەکەیان ئەگاتە ڕادەی ئەوەی کە داخستنی بۆ بکرێت بێگومان داخستن ئەکرێت و هەندێک جار هیچ سەرپێچی هیچ سزایەکی تر نییە جگە لە داخستن بۆ نموونە شوێنێک بەبێ مۆڵەت کار بکات تۆ ناتوانی بە سزای مادی ئەو کێشەیە حەل بکەی بۆ نمونە کەسێک سەرپێچێکی بە جۆرێک ئەکا بۆ نمونە لە مارکێتێکە. یاخود لە فرۆشگایەکی باس لە پێش ڕەمەزان بکەین چونکە ئێستا فرۆشگاکانی مەی فرۆشتن نەماون ئەگەر ئەمانە بیفرۆشن بە 18 ساڵ بێگومان ئەبێ ئەو شوێنە دابخرێت مەسەلەن لە کافتریاکانە کەسانی خوار 18 ساڵ بچنە ژوورەوە نێرگەلەیان پێشکەش بکرێت ئەمە ئەمە ڕێ پێنەدراو و ئەبێ ئەم ئەو سزایەی کە هەڵەبژێررێ بۆ ئەم حاڵەتانە سزای داخستنە و بێگومان ئەگەر سزای یانی مەرجێکی تەندروستی زۆر کاریگەر پێشێل کرابێ یاخود کەمتەرخەمی تیا کرابێ ئەوەش ئەگاتە ڕادەی داخستن و ئێمە خۆشبەختانە داخستنەکانمان زۆر نین یانی لە چاو سەردانەکانمانا پسوڵەی سەرپێچیەکانمان ناگەنە ڕێژەی لە سەتا دەش ناگات یانی مانای ئەوەیە کە لە سەتا نەوەتی شوێنەکان پابەندن بە مەرج و ڕێنمایەکانەوە کە ئەوەش هیوای ئێمەیە ڕۆژێک لە ڕۆژان بتوانین ئەو ڕێژەیە بگەینە لە سەتا سەتی ئەوە جێگەی دڵخۆشیە. یەک بابەتی کەش هەیە بۆی کە هەر ئێمەی هاوڵاتی تۆزێ دڵنیا بین چونکە ئێستاش گفتوگۆیەکە لە نێوان هاوڵاتیانا چونکە لە زۆربەی مارکێتەکان ئەبینی هاوڵاتیان ئەڕۆن باسی خورما ئەکەم ئەو خورمایەی کە ئیتر لە دەرەوە بۆمان یەت لە خواروی عێراقەوە بۆمان یەت لە سوریاوە بۆمان یەت لە ئێرانەوە بۆمان یەت باسی چیوە بکەین ئەڵێ بە پاکەت بۆمان یەت لە قاپیشا بۆمان یەت زۆر کەس هەیە ئەڵێ سێری ژێرەوەکەی ئەکات بەشی ئەو سەرەوەی نا ئەڵێ لەبەرەوەی لە هەندێ شوێن ئەمە خەڵکە قسە ئەکات کاک گۆران ئەبێ وەڵامی ئەم پرسیارانە بدرێت. ئەم خورمایانەیە هەندێکیان کۆن بووە لە کۆمەڵێ ماڵا ئەم خورمایانە جارێکی تر لەگەڵ کۆمەڵێ خورمای تازە سێ چین دانێن چینی خوارەوەی ئەم خورما کۆنانە دانێن ئێوە تا چەند چاودێریتان هەیە یاخود ئایا ئەمە تا چەند ڕاستە بۆی ئێمەی هاوڵاتی دڵنیا بین چونکە کاچین خورماکە بینین ئەمەنە جوانە هەر حەزیش ئەکەی دەنکێ بخۆی لێیە بەڵام ئەگەر خراپ بێ ژێرەوەی بێگومان هەمووی ئەگرێتەوە. پرسیارێکی زۆر بەسیتی بچکۆلە ئەکەم یانی هەر بۆ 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 خۆشی یانی جەنابتان ئەم ڕەمەزانانە خورماتان کڕیوە؟ بەڵێ. تووشی ئەو حاڵەتە بووی؟ نەخێر. ئەگەر ئەو حاڵەتانە بۆ نمونە ئەگەر لە ماڵە یاخود لە ماڵی هەر کەسێکە شتێکی نایاسایی بکرێ سەبارەت بە خورما یاخود هەر بابەتێکی ئەمە قسەی هاوڵاتی بەڵێ ناو ماڵ تۆزێ تەعامولکردن لەگەڵ ناوماڵەکانە تۆزێک سەختترە. بۆ چوونە ناو ماڵەوە ئێمە پێویستمان بە فەرمانی دادوەر هەیە. یانی بە بێ فەرمانی دادوەر ناچینە سەر ناچینە هیچ ماڵێکەوە و هیچ کاتێک ئەوە ناکەین. نەشکراوە. بۆیە تۆزێ سەختتر ئەبێ و هەندێک جار مەسەلەن خەڵک ماڵ قودسیەتی خۆی هەیە بە یاسا پارێزراوە بە دەستوور پارێزراوە حەرەمە یانی ماڵ. لەبەرئەوە لیژنەکانمان بۆمان هەیە بچینە هەموو شوێنە گشتیەکانی تر لە ناوبازاڕ و لە جێگاکانی بەڵام شتێک تریشە. بدۆزیتەوە گڕی بە دوای سەرچاوەکەیە. بەڵام ئەوە بکرێت ئێمە سوپاسی هەر هاوڵاتیەک ئەکەین ئەگەر زانیاریەکی لابێ لەسەر شوێنێکی دیاریکراو ئێمە دڵنیایی تەواوی ئەیەینێ کە ناو و ژمارەی 100% پارێزراو ئەبێ بەڵام ئەگەر زانیاریەکی لەو بابەتەی لایەوە ئەزانێ کارێکی نەشیاو یا نایاسایی لە جێگایەکا ئەکرێ کە پێویست بە تەدەخول کردنی ئێمە یاخود برایانی ئاسایش یا برایانی پۆلیس ئەکا مەمنونی ئەبین و زۆر زۆر سوپاسی ئەکەین. ئەگەر بێتو ئەو زانیاریانە بگاتە دەستی ئێمە بە دروستی ئێمەش بەدواداچوونی تەواوی خۆمانی بۆ ئەکەین و جەنابیشت ئەزانی ئێمە لیژنەیەکمان هەیە تایبەتە هەر ناوەکەی وایە پێوترێت لیژنەی سەرپەرشتیکردنی کاری قاتعەکانی ناو عەلوەکانی سلێمانی کە خۆشبەختانە ئەم برا بەڕێزانە لە بەرەبەیانێکی زۆر لە کارەکانی خۆیانان و هەموو ڕۆژێک چاودێری ڕێکخستنی هاتوچۆی ناو عەلوەکە ئەکەن بە هاوکاری لەگەڵ لیژنەی تایبەت بە هاتوچۆیە کە ئەویش یەکێکە لە لیژنە هاوبەشەکانی سەر بە قایمقامیەتی سلێمانی. ئەم لیژنەیەمان کە لیژنەی عەلوەیە سەرپەرشتی ئەو کارانە ئەکا و سەرپەرشتی ئەو بابەتانە ئەکا و گومانی لە هەر بابەتێک هەبێ کە بە جوملە هێنراوەتە ئەوێ پشکنینی بۆ ئەکا و ئەو بەڕێزانە خۆشیان هەر بابەتێکیان هەبێ لە ناو عەلوەی سلێمانی تاقیگەی لێیە خۆتان ئەزانن ئێمە پشت ئەبەستین بە ئەنجامەکانی ئەو تاقیگەیانە و گومانمان لە هەر شتێک هەبێ بۆ نمونە لەم ڕۆژانەیە لە ئۆتۆمبێلێکە ئێمە دەستمان گرتووە بەسەر بڕێک خورمایە کە گومانمان هەبوو خراپ بووبێت دواتر پاش ئەوەی نمونەمان لێ ناردووە بۆ ئەو تاقیگەیە ئەنجامەکەی بە شیاوێتی هاتۆتەوە ئێمە ناچارین ئەو خورمایە ڕادەستی خاوەنەکەی بکەینەوە ئەگەر هەر بابەتێک هەر شتێکی کەی واش هەبێ ئەوە کۆمەڵێک مەسەلەن ئەوەی تیا ئەبێ یەکەم بەکارهێنانی خورمایەک کە دوو ئاستی جیاوازی هەیە کە بە نرخێکی جیاواز واتە ئەمە فێڵێکە فێڵێکی ساختەکردنێکی بازرگانی تایە و تێکەڵکردنەکە نابێت لەوانەیە بەسەرچوو تێکەڵی بەسەر نەچوو بکە ئەمە. دووبارە هینێکی ترە، با بڵێین سەرپێچییەکی ترە، هەر حاڵەتێکی تری وا تا ئێستە ئێمە ڕووبەڕووی نەبووینەتەوە، بەڵێ لە پێشترا لەوانەیە هەبووبێت ئەم حاڵەتانە، بەڵام تا ئێستە لە مانگی ڕەمەزان ڕووبەڕووی ئەم حاڵەتە نەبووینەتەوە و دووبارەی ئەکەینەوە هەر بەڕێزێکیش زانیاریی لایە ئەتوانێ بە هۆی ئەو زانیارییەوە کە بیدا بە ئێمە کارێکی نایاسایی چارەسەر بکەین یاخود ڕێگری لێ بکەین ئێمە سپاسی ئەکەین ئەگەر زانیاریمان پێ با. ئێمە دەستخۆشیتان لێ ئەکەین زۆر سپاس سپاستان بۆ ئێوە. ئەکەین ئێمەش. منیش بۆیە بەڕاستی یانی کۆمەڵە قسەی خۆمانەی هاوڵاتیان یانی پرسیارە لامان دروست ئەبێ چ لەسەر گۆشت بێ چ لەسەر ئەو شیرینیە بێ کە ڕۆژانە لە مانگی ڕەمەزانە چ لەسەر خورما بێ کە خواستێکی زۆری لەسەرە بۆی کە لە زاری ئێوە کە لیژنەکان زۆرینەی بەرکەوتنتان هەیە بۆی ئێمەش دڵنیا بینەوە ئێمە دەستخۆشی لێوە ئەکەین زۆر سپاس سپاس بۆ ئێوە بۆ ئێوە سپاس بۆ هیوادارین سپاس بۆ هەوڵەکانتان. جەنابیشتان زیاتر زۆر سپاس. یەک وتەی کۆتاییمان ئەوەیە کە تا ئێستاش ئێمە بازاڕەکانمان جێگیرە و زۆرینەی کاڵاکانمان جێگیرن بە پێی ئەو لیستانەی کە لیستی نرخانەی کە بۆ ئێمە دێت لە بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی سلێمانیەوە بە سوپاسەوە ئێمە پار ساڵمان وەرگرتووە ڕۆژێک پێش ڕەمەزان چەند ڕۆژێک پێش ڕەمەزانی ئەم ساڵمان وەرگرتووە و مانگێک پێش ڕەمەزانی ئەمساڵیشمان وەرگرتووە کە خۆشبەختانە هەموو ئەو لیست و زانیاریانەی کە لای منن ئاماژە بۆ ئەوە کەن کە بەشێکی زۆری کاڵاکان نرخەکانیان هەر لە نرخی دۆلارەوە کاڵاکان بەرەو خوار هاتوون کاڵا سەرەکیەکانی وەکو ڕۆن وەکو ئارد وەکو هێلکە ئەمانە دابەزیون نرخەکانیان هەندێک کاڵاشمان هەیە تەنها ئەوەی کە هەیە لەوانەیە گۆشت بێت ئەگەر تۆزێک سەرکەوتبێ ئەویش بەهۆی تایبەتمەندیەکە و بەهۆی زۆری خواستی خۆمانەوە وای کردووە ئەو حاڵەتە ببێ و لە ئێستاشدا خۆتان ئەزانن کە ڕێگری کراوە لە بەرزکردنەوە لەوەی کە بەرز بێتەوە و جێگیرە پێش ڕەمەزان چۆن بوو لەناو کاتی ڕەمەزانیش هەتا ئێستاش نرخەکان هەموویان وان. زۆر سوپاس سوپاس بۆ هەوڵەکانتان کە هەمیشە لە خەمی هاوڵاتیاندان زۆر سوپاس. سوپاس بۆ ئێوەش. دەستان خۆش بێ زۆر سوپاس. سوپاس.